ئەگونجێ کۆمەڵێ مسلمان مسلمان بن، ئەهلی دین بن دینداری بکەن بەڵام دینەکەیان نقصسان بێ، جوان لی تێنەگەیشت بن، باش جێ بەجیان نەکردب، وەک ئەوەی خوا فەرمێ جە لە جەلاو وه لەبەر ئەوە دینداری معصوم نییە. ئەگەر ووتیان فڵانە ئیمام ئاوای ووتوە کە چی ئاوا پێچەوانەیە بە نەستێکی شەرعی ئێ بڵێ عسایی یەخواوە شخصێک بووە خۆمە دینەکە نییە. وتیان وڵق مسلمانان خویان بەچی ئەزانن لە ئەوروپا دەسییان داوەتە ئەوە و ئێوە عڵین ئیسلام وا پاکە ئێمە ئەڵین ئیسلام هەر بە پاکی ماوەتەوە، ئەوە ئەوانن بە نقصی دینەکەیان گرتووەچە گوناێککی ئیسلام هەیە. ئێمە بەرگریەکی شێلگیرانەی سەرسەختانە بەرامبەر بە ئیسلام ئەەکەین، بەڵام ناتوانین ئەو ئەو بەرگریە لە چۆنیەتی دینداری مسلمانان بکەین. مسلمانی واهەیە دزی کردووە، هێوێت دەستی ببرڕێ، خۆ نابێ بوو وترێ مادەم مسلمانە پاکە. وانە حکم بۆ ئەماهاتوە جێبەجێ بکرێ. ئیتر مێژووی مسلمانان ئەکەوێتە خانەی کام لەم دوانەوە، مێژوی مسلمانان دەکەوێتە خانەیتە دەیونەوە. ئەو ئاینداریەیە کەم معسووم نییە. ئەکرێ هەڵ پەڵەییاابێ کە ئەکرێت تۆشتی تا بدۆزیتەوە ئەبوو نەکرایە، ئەمە ئاساییە دین بە پاکی دەمێنێتەوە و دیندداریش جاروبار لەو جۆرەیتیا دروست ئەوێ. ئەم چۆنیەتی دینداریەواتەئتەدەیون لە ناو مسلمانانە وەک و یەک نییە. ئیسلامی یەکە بەڵام دینداری مسلمانەن چەندین جۆری هەیە.